لە ڕوایەتێکی ترا فەرمی علیکم بالثفاء. ثفاء چییە؟ طبعا ثفاء لە عەرەبیە پێشی ئەوترێ حەبەت الڕەشاد، الڕەشاد ڕشد یعنی عەقڵ و تێگەشتن و کامڵی، پێوترێ ناوکی کامڵی. ناوکی کامڵی چییە؟ یعنی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەمر ئەکا پێمان ئەفەرمێ علیکم بالثفاء فإن الله جعل فيه شفاء من كل داء. هەموو شتێک لە هەموو جۆرە نەخۆشیێک ئەبێتە سەبەبی شیفا. حەبەت الڕەشاد یان الثفاء بریتیە لە تۆوی تەڕەتیزە. پێنج زانا و حەکیمی زۆر گەورە کۆبوونەوە، دیراسەی هەرچی جۆری سەوزەواتیان کرد، بزانن چ شتێک لەسەر زەویا هەیە هەمووی ئیسفادەیە هیچ زەرەرێکی تیا نییە. هەموویان ئیتیفاقیان کرد لەسەر ئەوەی تەڕەتیزە. هەمووشیان ئیتیفاقیان کرد لەسەر ئەوەی کە تۆوەکەی حەبەت الڕەشاد هیچ جۆرە خراپەیەکی تیا نییە، هەر هەموو نەفعە بۆ ئینسان. هیچ شتێک نییە وەکو ئەو با بڵێن نەفعێکی گەورەی بۆ ئینسان هەبێ کە بە شەرتێ ئاسانترین شێواز هەموو کەس دەتوانێت لە ماڵەکەی خۆیا تەرتیبی کە بینێژێ باشە تۆوەکەی بگرێ. ئەنواع شێواز هەیە بۆ بەکارهێنانی تۆوەکەی بەتایبەتی ئەو شوێنانەی کە ئینسان ئازاری هەیە، ئەو ئافرەتانەی کە عادەیان تێک ئەچێ، ئەو ئەنواع جۆری نەخۆشی هەیە کە زانایانی کۆن باسیان کردووە. چونکە من نامەوێت دیراسە طیبیەکان زیاتر باس کەم، تەرکیزم لەسەر سیرەکەیە. پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئەمری پێ کردوین کە ئەمە بەکار بێنین. ئیتر هەندێک قسەیە لەسەر ئەوەی بیهاڕە، جوان بیهاڕە، ئینجا مەسەن بیکە ناو شیرەوە بەکاری بێنە، لەگەڵ هەنگوینە بەکاری بێنە. مهم لاشەی ئینسان شتێکی تاڵی پێویستە. ئێمە هەموومان تووشی شەکرە ئەبین، بۆچی تووشە بین؟ بڕواکەن چۆن جسم پێویستی بە شیرینی هەیە، پێویستی بە تونی هەیە، پێویستی بە تاڵی هەیە. ئێمە هیچ شتێکی تاڵی بەکار ناهێنین، بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە ڕوایەتێکدا فەرمی علیکم بالمرین، دوو شتە تاڵەکە بخۆن، دوو شتە تاڵەکە یەکێکیان تۆوی تەڕەتیزە، ئەویشیان پێوتێ سەبیر، سەبیر بە معنای تاڵی شاڵیە لە زمانی کوردی پەتیە، لە وڵاتی خۆمانە کەمە. ئەفەرمێ ئەم دوو تاڵیە بەکار، واتە جسمی ئینسان پێویستی بە تاڵی هەیە. ئەمە بەشێکە، پشکێکە لە سیرەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە ئیڕشادی ئێمەی کردووە بۆی ئێمە دەست بگرین بەمەوە لە عیلاجا کاتێ نەخۆشەکەوین پەنا بێنین بۆ ئەمە. ئەم بەشەی سیرە فەرامۆشە لە ژیانی فەردمانە، لە ژیانی کۆمەڵگەمانە. ئێمە پێویستمان بە هەستانەوەی سیرەیە، ژیانە لەگەڵ پێغەمبەری خۆیان صلی الله علیه وسلم. چۆن لەسەر سفرەکە دانیشی بە دەستی ڕاستە خۆی، چونکە ئەمری ئەوە، بۆنی ئەو ئەکەی کاتێک کە بە دەستی ڕاست ئەخۆی، بسم الله ئەکەی، بۆنی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەکەی کاتێک کە لەسەر سفرەکە دانیشی، کاتێک کە هەڵەسیت و دەسەکانت ئەشۆی، کاتێک کە هێشتا تێرت نەخواردوە دەستت گرتوەتەوە. هەموو ئەمانە هەستەکەی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم لە پێشتەوە ئەڕوا و تۆش بە شوێنیا ئەڕۆی. دە بەخوا لە کاتی نەخۆشیشا ئەبێ بەو شێوازە بی.